شتێک نییە. کەمیش یعنی ماوەیەکی کەم. بە شریقە کردبێت یان مێشکمان بێت تۆ وابی تۆ وابی. لەگەڵ ئۆتیزم ئیشم کردووە، یعنی کێشەی ئەو چواریشمانەوە بوو شتەکان دووبارە نەکەینەوە. ئەزای چی؟ لەوانەیە شتێکی تازە بینی. خوشکی بەڕێز ئاساییە، لەوانەیە ئەم شتی کە ئیستا بەڕێزت دەبینی ئەو گروپە لەوانەیە باسی کردبێت، لەوانەیە گروپێکی تر باسی کردبێت، بەس خۆش مناقەشەی لەسەر بکەین، خۆشە تۆش بەشدار بن. ئەوە ڕەفتار بۆ منداڵێکی ئۆتیزم کە خۆی بە تەلەفزیۆن و ئایپاد و خۆی دایک و باوکەکان، یعنی حەزەکەم واقعی باسی ئەو شتێ بکەم نەک لەسەرەوە. ئەخ بەڵام مینەکە بوو. ئەوەش پێ بۆ ئەوە باش. بە بەردەوامی بە تەلەفزیۆن و بە ئایپاد و مۆبایل، چەند مۆبایلی دایک و باوکەکەی شکاندووە، چەند تەلەفزیۆنی یعنی بەسەر خۆیدا کەواندووە کە حاڵەتێکی خراپیشە بۆ منداڵەکە. یەکەم شت کە ئەوان کرد دوورمان خستەوە لەوەی بە چ ڕێگایەک؟ بە یاریکردن، بە پەتپەتێن، بە ئەنواع شت کە سەرنجی منداڵەکەی ڕادەکێشن. بەس ئەو بەردەوامی ئەو کارەی دووبارە دەکردەوە، هەر حەزی لە ئایپاد و تەلەفزیۆنەوە کرد. بەس منداڵەکە بۆ بەس وا کرد؟ ئەو منداڵە لەبەرەوەی دایک و باوکەکە هیچ شارەزاییەکیان دەربارەی ئۆتیزم نەبوو. نا، نا، بۆ نە. ئەی کرد، بۆ ئەی کرد، مەبەستم ئەوەیە بۆ ئەو ڕەفتارەی ئەکرد، حەزی لێ کرد، حەزی لەو شتە ئامانە کرد. کرد، حەزی لەو شتە بۆشاییەکە بوو لە لای شتێکە نەبوو بیکات. بۆشاییەکە پێ پڕکردووەتەوە، لەبەرەوەی ناڵم دایک و باوکەکە شارەزا نەبوون، شارەزای ئەوە نەبوون کە منداڵەکە چی لێ بکەن، وایان زانی ئۆتیزمە تەواو هیچ شتێ حەلێکی نییە. لە وردە وردە کە دوورمان خستەوە لە ئایپاد و تەلەفزیۆن و ئەو جۆرە شتانە، طبعا بە ڕێگەی چی؟ یاریکردن بە جۆرەها یاری. باوەڕ بێتەوە بە ڤیدیۆ لامە بەس منداڵەکەم چاو نەگرتووە، کارتۆنی بەتاڵی ملەوەنم هێناوە، منداڵەکە یەکەم جار دەستی ئەوەشی نەگرتووە، یعنی هیچ شتێکی ماسوولکەکانیشی بە کەڵگە ناتوە. وردە وردە وام لێ کردووە کە بتوانێت کارتۆنێکی سوور هەڵگرێ و بیخاتە سەر کارتۆنێکی تر. ئەوە تقریبا یەک هەفتەی ڕێکی بوو، هەمووشم نووسیوە کە بە هەفتەکی ڕێکی ویستوە کە ئەو منداڵە توانیوێتی پەنجەکانی ئەو کارتۆنە بگرێت. بەرەوەی ماسوولکەکانیشی زۆر زەعیفە، دایکەکە بەس خواردنی بەدەمدا کردووە، هیچ شتێکی وای نەکردووە یعنی منداڵەکە تەتەوە بکات. تا ئەوە ڕەفتارێکە گۆڕانکاری ئەو منداڵە زۆری دەوێت، یعنی بە بەڵام لیستەکە ئەوەیە تۆ چیت کردووە بۆی؟ من چیم کردووە؟ حاولەی گۆڕانیم کردووە. بۆ چۆن؟ ئەوە باسکە بۆ ئەمە. هێناوە دوورم خستۆتەوە لە ئایپاد و لە تەلەفزیۆن و لە شتێ، سەرنجم ڕاکێشا بۆ شتانەی کە حەزی لێ کرد. بۆ نمونە باوەڕتان بێ هەڵپەڕیوم، هەستم کردەوە بزەیەکی هاتووە، حەزی بۆ هەڵپەڕی نەکردووە. ئەوجا دیسان دووبارە بۆم کردوتەوە، پەتی پەتپەتێنێم هێناوە، چونکە ئەو حەڕەکەی زۆر حەز لێیە، منداڵی ئۆتیزم، شتی دائری ڕاستوڕانەوە دووبارە. ئەگەر یەک سەعات پەتەکی ئاوا بۆ ڕاوەشێنی ئەو بێتاقەت ناوێت، بۆی پاڵ دەکەوێت. یعنی ئەو شتانە زۆر سەرنجی ڕادەکێشێت. ئەوە ڕەفتارەکە یعنی محاولە کردو بە لەعابە بێ، بە هەر شتێک بێ گۆڕیمانە. کاردانەوەی ڕەفتارەکە یا فرمانی ئەو ڕەفتارە، یعنی ناتوانێت تووڕە بی یا ناتوانێت شتێکی وا بکەی، ئیلا دەبێ بە یاریکردن لێ دوورکەیەوە. کاردانەوە لەسەر دەوروبەری، دەوروبەر بۆ نمونە دایک و باوکەکە بە چی لە پاڵ خۆیان کردوتەوە، بەس بە ئایپاد و تەلەڤیزیۆنەکە لە خۆیان دوور خستۆتەوە. بەڵام لێرە ئیشی من مەبەستم کاڵم، کاردانەوەی لەسەر دەوروبەر، دایک باوکەکە پێویست عاج بوو. ئەوە بە خیاڵیان نانێ، دەیانەوێ بەس بێدەنگ بێ. کاتیان تەسیر نەبوو چوارچێوە. هیچ تەسیری نەبوو. دەڵێ لەبەرەوەی مشکلەمان نامێنێ، ئەو منداڵە خافڵاوە بووە. بەس ئایا ئەو منداڵە ئۆتیزمی پێ چاوی لێ یا تەتەوەڕ دەکا یا دەبێت هیچ شتێک؟ لێرە کاردانەوە لەسەر کەسەکان، طبعا کاردانەوەی خراپی دەبێت. تو بیبێ ناو سەنتەرێک یا بیبێ ڕێکخراوێک، تەماشا دەکەی منداڵەکان بێزار دەبن، منداڵەکان هەمان سلوک دەکەنەوە، یعنی گۆڕانکاری بەسەر منداڵەکە نایەت. ئەو کاردانەوەی خراپی دەبێت بە چوار دەوروبەر، کاردانەوەی درێژخایەن بە بەردەوامی ئەو منداڵە ئینسانێکی ئالی دەبێت. بەس تۆ مەبەستەکەم چی بوو لەم منداڵەکە؟ تۆ هەلەکەی تۆ تا پەڕیوی بۆی هەموو شتێک کردووە، پس ئایا ئەم شتانەی تۆ کە کردت، ئەم چالاکیانەی تۆ کردت، وات لەو مناڵە کرد بکەوێتەوە شتە؟ سوپاس. ئەوە دوور کەوتووە زۆر بە تاشیش. ئێستا ئەو مەبەستەکەی. دایکی دەڵێ زۆر مەمنونین لەبەرەوەی تاسە شتمان ناشکرد، بە زۆر بە دەگمەن ئەگەر بۆ خۆمان شتێکی پێشان زۆر نەدەین. سوپاس. مەبەستەکەی من ئەوە. ببوورە لە نا، نا، خۆشم. نا، نا، زۆر. مەر باش نەوە کە پرسیاری هەیە. دیاڵە، دیاڵە. چه پرسیاری هەیە؟ ئەو دەکە لە ئەو منداڵە، یعنی حەزش ناکەم باسی ڕێکخراوش بکەم. کۆڵە پارەیان لێ وتووە. یەکەم باسی ئەوە ناکەی. ناچێ شتێک ناچێ بڵێ. شتێک. یعنی نییە منداڵەکە لە ژوورێک، ئەوەی من کە دێڵێ قسەش ناکە. ئەوەی لە ژوورێک بەجێ ماوە، دەرگەی لەسەر داخراوە. کە دایکەکە چووە، نەیانزانی منداڵەکە ماوە. ئێستا فێری چم کرد؟ چۆنیەتی دەرگەکردنەوەش بچێت. یەک ڕەفتار زۆر سپاس. باشە. ممنون لا بە بەس. بژی. ببورە لێم. لا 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 خۆتان. تۆ لە لادێ. ئەم گروپە. ببورە وەڵا. چییە بەڵام پێش. ببورە. بەڵێ بەکارهێنانی مۆبایل و بە بەردەوامی delete کردنی ڕسمەکانی ناوی. تەلەبەیەکم هەبوو ئێستا شەمە بەردەوام حەزی لە مۆبایلە، مۆبایلی هەموو کەسێکیش کەسێک بینەڵە مۆبایلەکەت سەیری مۆبایلەکە کە ڕسمەکە وێنەیەکی بەدڵ نەبێت جلەکەی بەری ڕەنگەکەی delete ێکە، سەیری ناوەکانەکە ژمارەکانی ناوی هەژ ڕقەمێکی بەدڵ نەبێت delete ێکە. ئەمە ئەوە ڕەفتارەکانێتی زۆر چێژی لێ وەرەگرێت. بەردەوام خۆی ئەگەر بیاڵی بەردەوام خۆی بە مۆبایلەکەەوە خەریکە کات و گوێ بە هیچ شتێکی چواردەوری خۆی نایە و وەک هەست بە هیلاکی مادووبوون ئەو شتانە ناکات لەسەری بێتاقەت. کەسانی چواردەوری زۆر کەسێک ئەو خۆمان و مامۆستاکان زۆر بێزارین بەدەستیەوە دامە لە قەلەقیان، چونکە مۆبایلەکەمان هەڵێگرت ڕسمەکانی delete دەکەەوە، ڕسمی سەفەر بێ ئەم لاولایە یان ناوی کەسێک بە تایبەتی ناوی کەسێکی بەدڵ نەبایە بدوی ناوەکان ناگەڕە delete دەکرد. هۆکاری خراپەکەی بۆ چواردەوری ئەوە بوو، زۆر پەیوەست بوو بە ئیشەکەی خۆیەوە و ڕۆتینی پێوە گرتەوە بەردەوام. ئێمەش کەوتینە سەرەوەی چۆن چارەسەری ئەم ڕەفتارەی بکەین. بەردەوام کەسەکە مناڵەکە تەمەنی 13 ساڵە، تێگەشتنی تا حدێک باش بووە. کەسی چاودێریمان ئاگادار کرد کە کەس مۆبایلی نەیاتێ. کاتێ داوای مۆبایلی منە کرد فێرمانەوە فڵانە کەس مۆبایل نییە، پێم ناخۆشە بکەمێ. تۆزێک حەزەرێک کردەوە، دوایش فکرەی تازم بۆ دروست بوو، چوم ئەلبومێکم کڕی. ئەلبومێکم کڕی ئەو ڕسمانەی کە ئەو حەزی لێیەتی هەموویمان لە بازاڕ تەبع کرد و لە ئەلبومەکەی هەموویم بۆ دانایەوە. تر ڕۆژانە لە باتی مۆبایل هەموو سەیری ناو ئەلبومەکە بکە، ڕسمی تایە، ڕسمی کەسەکانی تایە. بۆشمەکرد بە چیرۆ لەگەڵی ڕسمەکان ئەمە کێیە، چیەکات، چی ناکات. زۆر زۆر ئیسفادەی لێکرد لە مۆبایل کەوتەوە وەک لە ڕەفتارێکی خراپە تۆ سەر ڕەفتارێکی باش. ئەم ئەلبومەکە بوو بە یادەوەریەک بۆی لە مۆلا ڕسمی خۆشی تەبع کرد و خسە ناو ئەلبومەکە و ڕۆژانە سەیرێ کرد و پێی. کێ پرسیاری هەیە؟ کێ پرسیاری کەس؟ خۆی داوای مۆبایل پێکردیان کە مۆبایلەکەی بگری بەدەست. خۆی داواکە، داواکە قسەکردنی لەخوا بەزیاوێ زۆر باشە. بۆ نمونە لێرە مۆبایلەکەی ببینێ لە پانتۆڵەکە بێ پرجەکسەر دەستی بووە بێت، یعنی مۆبایل ئایفۆنەکە تەمبارێک کە ڕەنگی سپیە، حەزیشی لە ئایفۆنی ڕەنگی سپیە، بۆ هەموو کەسێک وابوو. بەڵێ ئێستا فێر بووە کە بۆی نییە داوای مۆبایلی هەموو کەسێک بکات، چونکە تەنها بووی هەیان مۆبایلی باوکی یان دایکی، تان ئەو بەس ئێستا لە ماڵەوە داوای ئەو دوو مۆبایلەکە، ئیتر مۆبایلی کە ببینێ ئێستا وازی لێهێناوە. بەردەوام ئێستا کاتیشمان بۆ دابەش کردووە، کاتی سەیرکردنی، بۆ چونکە ئەلبوممان بۆ داناوە، ئەتوانێت لەو نیو سەعاتە بە دڵی خۆی سەی ئەلبومەکە کاسەی کەسەکان بکات. ژمارەی مۆبایلەکانیشمان بۆ کردووە، بەین هەمووی لەبەر کردووە، ئەتی پێویست نەکات لە مۆبایلە سەیری بکات، ناوەکەی پێڵێن خۆی ژمارەکەی لەبەر ئێستا ئێمە. نا ئێستا زۆر باش بووە، داوای مۆبایلی کەس ناکات. کێ پرسیاری بەکارهێنانی ئەلبومەکەوە. کێ پرسیاری کەی هەیە؟ فەرموو. بۆچی ئایپادی ڕەنگی سپیش ڕەنگەکە نەبێت؟ جیاوازی چی بووە کە جیای کردەوە لەگەڵ ڕەنگی ئایپاد؟ هۆکارەکەی ئەوە پەیوەندی بە ئۆتیزمەکە خۆی هەیە، حەزی لە ڕەنگی سپی بوو. ئەیوو بەس مۆبایل یەک ئایفۆن مۆبایل کە ڕەش بووە، ئێستا من مۆبایلەکەی من ڕەشە، قەت داوای منی نەکرد، بەس مامۆستای کەسی ئەوی تۆ ببینی سپیە، ئەو داوا ئێوەی کرد. بزانێت کە بە چی بکەین لە بۆ ئەوەی بۆ دروست بۆ داوای سپی بکات. بەڵێ یادگاری کردووە، ڕسمێکی لە شێکی لە ئایفۆنی سپیای بینی بێت، بۆیە هۆگری ئایفۆنی سپی بووە. تەواو؟ زۆر سوپاس. سوپاس بۆ هەر هەمووتان. بەڕاستی نازانم تا ئێوارە قسە بکەم من بە خاڵمان نایە، وا دروستی کردوو، بەڵام بزڵدای کەسی ئیعتیادی بەم شکڵەیە، یعنی تۆ کە قسە لەگەڵ تۆکەم یا بۆنی شتێکەکە یا دەست لێیان بێت یا بیستن بێت، هەر یەکەیە چێ بۆ جێگەی خۆی، هەر شتەی ئەچێ بۆ جێگەی خۆی خێرا جواب بێتەوە. بەس لای مناڵێکی ئۆتیزم لە مێشکیا بەم شکڵەیە، یعنی بەم حاڵەتە یەتە مێشکێوانیە، لەبەرەوە جارێک کا بێت تۆ چی بکاتەوانیە هەمووی بۆت ئەمڕۆکە باسەکەمان ڕێخستنە بێ هەمووی چی بکەینەوە ئێمە یەک بە یەک بۆی ڕێبخەینەوانێ، یعنی بزڵت ئەم عەمەلیەتی ڕێخستنەوەی هەمووی بخرێتەوە شتەکانی بۆ بخەیتەوە جێی خۆی کاتێکی زۆر زۆری هەبێت. لەبەرەوە ئەمە ئەمە حاڵەتەکەی لای ئۆتیزم، ئەمەیش لای کەسی ئەعتیادی. بزانە چەند فەرقەکەی هەیە. یعنی لێرە ئەیبینیت هەمووی بە جوانی هەر یەکەی بۆ شوێنی خۆیەچێت، بەس لای ئەوان بەو شکڵەیە. هەر ئەوەی شکەی ئێمە باسی ئەمڕۆ ڕێکخستنەکەین، دا ئەنیشین لە مەسلەی دانیشتنێکەوە بێت لە دانی باش چون بۆ سەر ئاوێک بێت یا پێڵاوێکەی یا مەسەی جل لەبەرکردن بێت، ئەمانەی هەموو چی بۆکەین ئێمە یەک بە یەک بە جۆرەی ڕسمەکان، یا ئەگەر توانای هەبوو مناڵەکە بە قسەکردن بۆ یەکەین. بەس لە هەموو حاڵەتەکەیە کولی عەمەلیەتێک لا شەکا مناڵێکە قسەی لەگەڵەکەی مناڵێکی ئۆتیزم یا شتێکی پێڵێ یەکسەر ناتوانێت جوابت بات، یعنی بێ ماوەیەکی بیتێ تاکو جواب بدات و بۆ تا ئەو ماوەی ئەو لە مێشکیا شتەکان یەکەگرێتەوانی ئەو پارچە پارچەی کە قسەکەی تۆی وەرگرتووە یا شتەکەی بینیوە، جاریشکاوی ئەو لە مێشکی خۆیان هەمووی پارچەکان بنێتەوە بە یەکەم جا جواب بدات. یعنی ڕێکەوتووە لە دەمی دایک و باوکەوە بیستراوە کە کاتێ بە مناڵێکیان وتووە تۆزی ئاوم بۆ بێنە، پاش نیو سەعاتێک هەڵساوە مناڵەکە چۆ ئاوەکەی هێناوە، هەشتەکە بەسەر چووە. یعنی ئەو داواکاری ئاوا دەمێک بۆ بەسەر چوو، کاتێک زانی لە دوای نیو سەعاتەکە ئەو بۆ چونکە لای ئەو شتەکان بە پارچە پارچەکان دوای ئەو نیو سەعاتە خۆی گرتووەتەوە کە توانیوێتی ئەو عملیەتی تۆ پێ دوتووە، ئەو کرداری تۆ پێوتووە جێبەجێ بکات. هەر دوێنێ ئەمە حەزم کرد ئێستا هیچ شتێک هەیە لەسەر ئەمە، چونکە دوێنێ تۆزێک تێکەڵاویەکە بوو چۆن شتەکان ئەچێتە مێشکی ئێمەوانەیە و چۆن شتەکانیش ئەچێتە مێشکی ئۆتیزمێکەوە. بۆ دوێنێ کە تۆ تۆزێک باسم کرد کە ئەو فلتەرە هەیە لەلای ئێمە شتەکانە پاڵێوێ، هەتا باسی هێڵە کۆمانەمان کرد، بەڵام لای ئۆتیزمێک ئەو فلتەرە نییە. هەرەوەیشەکە لە فیلمەکە کە بینیمان مناڵەکە دەنگی یەکێک قاوا خواتەوە یا سیارەکە یا تەیارە یا هەموو شتێک هەموو ئەچێتە مێشکیەوە، لەبەر بۆ شکڵاج ئەگرێتەوە. بەس من یەک تێبینیم، یعنی مناڵی ئۆتیزم لە کاتا ئاگایی بۆ هەموو وروژێنەرەکانی دەوروبەرێکی، بەس کەسێکی ئاسایی کاریگەرترین وروژێنەر چی بێ ئاگایی بۆ چی؟ ئێستا بۆ نمونە لەم چواردەورە هەموو شتێک خۆشمان وروژێنە، بەس بۆ نمونە ئێستا هۆرینی سیارەیە بە زەختێکی زۆر لێدا ئادەم ئەو وروژێنەرەکەی بەهێزترە، خۆمان ئاگاییمان بۆ چێ. بەس مناڵی ئۆتیزم پێم وایە بەعەکسەوەیە، ئاگایی بۆ هەموو وروژێنەرەکان چێ. ئاگایەکە چییە؟ ئەچێتە مێشکە، بێنێت ئەچێت بە مێشکە ئەڕوات، وەکو چۆڵێک مێشکی شتێک نییە ڕێی لێ بگرێت، هەمووی ئەچێتە ناوە. ئێستا ئەم پانکەیە جۆر لە دەنگێک یا جۆر دەنگی نییە، جۆر لە دەنگێک، بەس تۆ هەرچی احتیمال بێ پێی نایە، وانیە؟ لەوانەیە دوان لێوە قسە بکەن هیچ جور هەر بە خاڵیشتان نایە، یەکێک لەوانەیە تەقەتەق بە قەڵەمەکەی بکات و هەر ئیمانیش هەر ئاگایشی لێ نییە، بۆ تو ئاگا بەس لە ئێستا لەگەڵ منە کە قسەکە ئەکەی تو ئەمە بەلاتەوە. یعنی لە لای هەموو کەسێک شتە گرنگەکان هەیە و ئەو شتانەی کە گرنگ نییە. جاری وا تۆ شتە گرنگەکان یەکسەر جوابەیتەوە بە شتە گرنگ، ئەوەی کە شتە گرنگ نییە ئەیخەیتە بەڵێ پشتگوێیەکە، بەڵام کە پشتگوێیەکەی هەڵی ئەگری بۆ هەر کاتێک پێویستت بوو جاریشکە دووبارە یەکەیتەوە. تۆ لەگەڵ کەسێکە قساکەی پێ دەڵێت پێویستم بەوەیە ئەگەر بەیانی بتوانیت ئەو کتابانە بەری بۆ دایری نفوذ لێوانێ فڵان کەس دەبینی کە ئەو بینی ئەمن بۆ کەوم بۆ بۆ دوای ئەو بڕۆ ئەوە بکە، یعنی کۆمەڵە شتت پێڵێ لە عین کاتە، بەڵام تۆ هەستە تۆ دا بیر ئەکەیتەوە کامیان جارێ گرنگە کامیان جارێ بکەم پێش ئەویکە ناچی بۆ دایرەیەکی کە هێشتا ئەم دایرە و تاوا نەکردووە، نە ئەچی جارێ بۆم دایرەیان کە ئەمە تاوکم جاچی بۆیە، یعنی شتە گرنگەکە ئەکەیت. یا لە ڕێگا تۆ کەسێک ئەبینیت ئەڵێ بە ڕێگەوەی تازی فلان کەس خوا باشین سەری یا فلان کەس نەخۆش باشین سەرێکی لێ بین، تۆ لەوان پێویستم نییە ئێستا کاتم نییە لەبەر من کاتیش کاچم سەری نەمێ، کاتە هەڵی ئەگری بۆچی؟ بۆ کاتی چکا دا ئەنیشی لە ماڵەوە کەی کاتت دەبێ و کاتەڵێ وترا فلان کەس نەخۆشەوە چون یا تەلەفۆنێکی بۆ کەم یان سەرێکی لێ بم.